هیچ خواردنی لە کوردستان لە سەحالی لە عراق شەتەن دروست نییە. هیچ خواردنی باش نییە. هیچ کوالێتێکی خواردن باش نییە. تەنانەت لە ماڵەوە لە دەرەوە ئەتیشتی و خۆی نازانی چی بخۆیت. ئەترسی ئێسە من ئێسە برسی مامێ بچم بۆ شوێنێک نام خۆم بەڕاستی بەڕاستی هەشت شتێکم پێ باش نییە، هیچ شتێکم لا ساغ نییە، هیچ شتێکم لا باش نییە. چکم جاران کە خواردنێک دەخوارد برنجێکیان لێ ئێنا برنجێکی کوردی یاخود بڵین مریشێک کەڵە شێری کوردی یاخود دەست خواردنی کە بخۆیت ئەمە نۆکە شتی کوردەواری هەر نەماوە. خواردنی ئێستا لەذەتی نییە. خواردنی ئێستا بە کەڵک نایە، تێکەڵەیە، تێکەڵە، هەمووی تێکەڵەیە. خواردنی زوو برنجی کوردی بوو، ڕۆنی کوردی بوو، ئیتر کەشکی کوردی بوو، تەرخێنەمان لێنا بە هەزار نەوعە لێمانەنا. کەشکمانە سوێ بە دۆکلوی لێمانەنا بە هەزار نەوعەمان خوارد. ئەمە نۆکامان لێنا جاترەمان تێکرد، دەرمانی خۆشمان تێکرد، ڕۆنی کوردیمان تێکرد، بۆنی ئەڕۆی، بۆنی ئەڕۆی، بۆنی خۆش بوو. انواع برنج لە نەرزانی هەموش یەک برنجە، بەڵام هەرێکی بە نوعی کردو دەچی سەوی دی عای بووەکە، یەکە مەحموە، یەکە ئەحموە، یەکە نازانم چی، هەمووی برنجەکە یەک برنجە. باش ئێمە خۆمان بە ڕاستەکەی مەجالی فەلاح بۆ نێن، یا فەلاح بۆچی نایاسەیرەکەی وەکو ساڵانی زوو تێگە هێبینی چەڵتوو بچێنێ بکە پێ بگاتەوە خەڵکە بیکرێ. ئەو ساکە خەڵک کەم بوو چەڵتوو کەمەکرا، ئێستا خەڵک زۆرترە. کابرا جاران خۆی هەبوو چەڵتوو شەکر، ئێستا چوار کوڕشێ دەبا چوار کوڕەکەشی بیکە، ئەرسەیە، ئاوەیە، شتەیە، بۆچی ناکرێ؟ بەڕاستیەکەی یعنی ئەگەر مەجاالێ بکەنەوەوانی زێگە بەنسبە چەڵتوکەوە بەنسبە هەموو شتێکی کەوانی زۆر خواردنیە بەڕاستەکەی کوالێتی تەواو نییە. ڕقەن تاریخەکەی ئەگۆڕێشتەکەی ئەگۆڕێت. یعنی بەڕاستەکە ئەمە حەقە ڕقابێکی زۆر زۆر بخرێتە سەر بازاری و سەر حدود، خاصن حدودەکان کە حدود نێرێ داغەڵ بێت نایەتە ئیتر منیش نایکڕ. ئەو خواردانەیەە کوردستانەوە تا ئێستا ئێمە یعنی تووشی قەلەقی و ڕاڕایی بووین، هەر خەریکە نەفسیەن تووشی نەخۆشیە بین، چونکە ئەمڕۆڵێن ئەوە باشە ئەیکردن فترێ بەکارێنین ئەیخۆین دوای ماوەیەکی کاڵێن وڵا ئەوە خراپە. تەنان خاستن جۆری برنجەکان، هەندێکیان ئەڵێن شعرەیە، هەندێکی ئەڵێن دروستکراوە، چونکە ئەم برنجای بینی نە چەڵتووکی تیا نە هیچ شتێکی تیاە، هەمووی ئەڵێ بە قالب وەکو شعرەکە دروستکراوە. زۆربەی زۆریان ناتەندروستن ئەگەر خەڵقی گلەیمان لێ نەکەنەوانی کای هێنن، چونکە بە تایبەتی کە ئەی بینی لە بازارەکانە یعنی کۆمەڵی خواردن هەیە. ئەگەر بەراوردکەی بە ساڵانی پێشوو زۆر زۆر ئێستا کە ئەی بینیت یعنی ئێمە بە نسبەتی تەمەنی خۆمانەوە کە بینیمانە یا خواردوومانە زۆر جیاوازە یعنی بەڕاستی. یعنی ئەگەر تۆ دیقەت بێ بۆ نمونە بۆ نمونە وەکو میسالێکی بەسیت، ئەگەر خیارێک بە نمونە وەرگری بەس ئەو خیاری کە لە بە دێراوێک ئەکرێ و کە بە ئاوێکی سارد ئاوە درێت کە لە لادەکانە ئێستا مەسەن ئەو کەسانە بۆ خۆیان ئەیکەن زۆر زۆر جیاوازە لەوەی کە مەسەن ئێستا لە ژێر بەیتێکا دروست دەکرێت کە بە دەرمان و بە کۆمەڵە شت پەروەردەکرێت. هەرچی شتێڵن ئەوە خراپە، ئەوە برنجە بەکەڵگنایە، ئەمە نازانم ئەو دۆشە بەکەڵگنایە، ئەو زەیتە بەکەڵگنایە، نازانی وڵات ترچی بەکاربێنی. شتەکان هەمووی نازانم وەک ئەوسا نەماوە. وەڵا ئەوسا خواردنی ئەوسا خۆش بوو، برنجی کوردی بوو، بۆ نمونە ڕۆنی تەنەکەشە ئەکڕی زۆر خۆش بوو. ئێستا زەیت بەکارێنی نازانی کامە بەکاربێنی. هەموو شتەکان ئەڵێن بەکەڵگنایە، ئەوە مەکڕە بەکەڵگنایە و نازانم دەمێڵن ڕۆنی تونگ بەکاربێنە، دەمێڵن زەیت بەکاربێنە، دەمێڵن نازانم جارێ برنجەکان هەمووی هەر یەک نەوە عەوەی بەس گوێنەکانی جیایە. ئەم خواردانەی کە لە بازارەکان ئەیکڕی ناتوانین بڵین لە سەدا سەد تەندروستە. لەبەرەوەی ئێستا دەوری ڕقابەی سەحی و ئابووری هینە زۆر کارانین بۆ بە پشکنین و فاسکردنی خواردنەکان. یەکمان خواردنەکانی ئێستا لەگەڵ خواردنەکانی جارانە زۆر فەرقیە لە خواردنەکانی جاران تەندروست بوو بۆ نەوە خواردنە خۆماڵیەکان. بەڵام ئێستا ئەم خواردانی کەەوە ئێستا هە لە بازارە بە تایبەت برنجەکە هەزار و دەنەوعی هەیە لەم بازارەکە ئێستا چەند جۆرێکەیە. ئەم عالەمە هەمووی نەخۆشێ، خەتای ڕۆنە، خەتای برنجە، برنجی عسڵ نەماوە. ئەوسا بۆ کابرا برنجی باش بوو، هەمووی دەرمانی تێکەن، ئەم هەموو تەماتەوە، ئەم هەموو شووتی هەمووی دەرمانی تێکەن.